اگر بمانوید آشنا بین به فرهنگ و میشوی هر ملتیک دبیت فی المکانیان ببینیم. لپروژه فرهنگ سازی دا سینما پیداویسته چی حتمیه. لبروی فلم و سینما تنها رو داوکان پشان نادن و نین جرنو. بلکو کاری سینما گران بدوی او پرسیارانی پیوسن بشوناسو را بردو دا هاتوی هر ملتیک. گلی چی وک ایمی کردیش نابیت توش بیب خیم لولاتا پیشکوتو کند سینما همیشه بجداری که برچاوی ها بود لدروس کردنی تا چی تن دروستو خوان ایرادهی نتوییو کمالگهی چی هوشیار هاو تریب سینما جگلوی هنری چی گوریا پیش سازی چی به هزیشا و سرخستنی آبوری ولات درست کردنی این برنامهش حولی ایمه دبید لپیناو پولن کردنو بنیاد نانی فلم و سینمای کردن من سرور محیدین سلاو ریس فرمون لگل القی چی تری پروگرامی سینما بیسوار و این برنامهش میوانداری زور برغیز شهرزاد حسن من کردو استاز بخیر بی جرس پاس سرور جان خوشحالم دوای چاوروانی چی دور دریش شهرزاد حسن لا سالی 1951 یان 1952 لا هولیر لدائک بوا خوانی بروانامی بکالوریوس لزمان و ادبیاتی انگلیزی لا زنکوی بغدا شهرزاد حسن 26 سال لباری پرورده دا وک ماموستو سر پرشتیار کاری کردوا دواتر ماوی 3 سال برپرسی را گندن بوا لرکرابی MAG بو هلگرتنوی مین 6 سال لا رکراوی یونسکو بو کاروباری پرورده کاری کردوا. بعد رجای چلکی کانی دا چندین کورو سمیناری لا کردستان و دروی کردستان پیشکش کردوا لا بارکانی پرورده و کشکانی افرتو مندالو جینگو تابوکان. هروها خیزندر و خوانی سی مندالا. شهرزاد حسن خوانی چوار کومالا چیروک بناوکانی، تنیایی، گلیرش، گرکی دا هولکان، پیر پپولکانی یواران. خوانی حوت رومان و نوبلتا بناوکانی، حسار و سگکانی باوکم، پیدشتی کارمامز کجراوکان، تمی سرخرند، جنیکی منگن، خونی جال جالوککان، جنیک بسر مناروا، دو همین شویده بزین عیسا. چوار کومالا وطار بناوکانی، بیکتیب حلناکم، دجمنی گلوم گلیزم، کارگکانی تابوت، دروزکرانی سربستی، دیوانی شعری بناوی در شقکانی نشتیمانو دو همین ورتورتی من. لبوارکانی شانو پروردو چیروکو شعرو درو ناسی و سیاست بدیان کتبو و تاری لزمانکانی انگلیزی و عربیو ورگیرده و بسر زمانی کردی. سروکی فخری دامزراوی پینی کردیا که اندام لیانی ادبی پینی نیو دولتی اندامی سندیکای روشنامه نوسانی نیو دولتیه. سرت همه گو پرسیار زور ساده، مابلین خولش دست بیاب که اینکه پیوندی ادب و سینما چیه، و لیک چوکانیان چیه، و جوازه کانیشان چیه. با من گیرن گویه اگر بیم سینه سر ادبیات لباری زاره چی بود سرتا با هزارها سال، و دوایی دبی به تومار سینما تمنشی زور سواهیه. ولی من گل او تمن سواهیه که پیدا اترین هنری حاوتم. لذای شش هنری که همه ناسی نبی باسی کن، همه ان کوچین دزانین شش هنر کیتر که کانی چینو و آیا سینما توانی لو تمن کرته خوی کناتی بودو صد صدو صدوش یک ساله آیا توانی وقتی لو مراسم پیش که بر واده کم زور زارن هر همویان هر موانی لشش هنرکیتری جکن بروان نوایا سینما توانی نگو که بلکو یارمتی هنرکانی دیکی دا با ادبی شوا که یک لکتری قرس کن واتا دتوانم واکورتی کموا که پیوندی چی زور دور و دریشه لبینیان و میجوی هر دوچیان و تایبتی ادب و بردوامش قرس لکتری کن و هر شش هنرکی دیکش او قرض قولی که لبینی خواهنه که لهمان که ده توانم بلیم بردوامش لگوران کاری ده یک لوانه بونمونه ده توانم او باس کم که هر دو چین دو هنری نیه چین برزسته همو هستو نستکان ده جورینه بلام ادب زیادتر
ببێ فانتازیا و خەیاڵبازی مەحاڵە بتوانی واتە هەردووچان لەسەر ئینسان ئیش دەکەن ئەمە بۆم گرنگە هەردووچان خەمی ئینسانە بە دوو دیودا دیوی تراژیک و دیوی کۆمیدیا بەڵام ئایە لە هەردوو هونەرەکەدا کە گوتم یەکیان تەمەنەکی ساوای هەیە هێشتا دەتوانین بڵێن پێڕاوگەیە بەڵام بڕی کردووە بەهێزە بەتوانایە دنیای داگیر کردووە ئەویژەوەیە ئەو دیوە تراژیدیەکەی زۆرترە هەم لە سینەما ئەو دیوە تراژیە دەبینم ئەگەریش لە هەندێک لە هەندێک قۆناغ بە تایبەتی سینەما بیرمە ناچی کە هە بە هەڕمێن ئەبێ کە پێشەکەوێ دەتوانین بڵێن لە سەدەی بیست لە ناوەڕاستی سەدەی بیستە بەڵام بۆ من زۆر گرنگەوە بڵێم کە ئەدەبیات ئەدەبیات هەمیشە قرز دەکات لە هەنووکە قرز دەکات لە سینەما بەڵام وا هەست دەکەم نازانم ڕەنگە هەڵەبم زیاتر سینەما قرز لە ئەدەبەکە لە هونەرەکانی کەشە باسی ئەم قرز هەر بۆ نمونە مۆسیقا تابلۆ هەموو ئەو شتانەی کە سینەمای دەوڵەمەند کردووە بۆ نمونە یەک نمونە بێنمەوە مۆسیقا لەناو هەموو ژانرێکی ئەدەبی بە شعر و بە چیرۆک و بە ڕۆمان و بە هەموویان هارمۆنیای تایە بەس هارمۆنیایکی داخلیە ناوە چییە دیار نییە بەڵام لە سینەما خۆ دەزانی مۆسیقا زۆر دەرکەوتەیە ینی بەرمانەکەوێت بەڵام هەردووشیان هەرزاری مۆسیقا باسی ئەم قەرزت کرد کە سینەما لە ئەدەبیەکە کەچی زۆربەی کات دەقێکی ئەدەبی هێندە ناناسرێ کاتێکە ئەکرێ بە ینی وەکو دەقێکی ئەدەبی تا کتێبە ناناسرێ کاتێکە کرێ بە فلم ئەناسرێ نمونەش هەر فۆتەزانی مارکیس مەمثل دەقەکانی مارکیس باستە زۆر با یۆنانی بینەر خەڵک بە گشتی کاتێکە کراوە بە فلم دقە ئەدەبەکە زۆر لەگەڵتە من بۆ خۆشم زۆربا هەمان شت بوو بۆ من کارەکانی مارکیس کابرێ کارەکانی دۆستۆیڤسکی کارەکانی نووسەرانی ئەمریکی زۆربەی کات بەڵام ئێمە ئامارمان لانیە ئەوە پێویستی بەداتا هەیە ئەگەر ئەکادمیانە قسە بکەین چۆن دەبێت ئەوەش بڵین زۆر زار فلیمەکی نازدار کە ئاناکارنی نایە مەسەن کە منەی بینم ناچار دەبم بسم ئاناکارنەی نایی تۆلستۆی بخێنمەوە ئایا هەزارانی وەکو من هەیە بێکومان بەڵام ئەو قسەی تۆ ڕاستە زۆر جاروێ ئێمە دەچینەوە سەر ڕۆمانەکە بەڵام لە هەمان کاتیش بیرت نەچێ ئەدەبیات ئینخبەیە زیاتر دەستە بژێرێک بەڵام سینەما بۆ خەڵکیی بە زبانێکی ئەوە بڵێم ڕەشۆکی پێدەوترێ یا ئەوامی پێدەوترێ یا خەڵکی نیمچە خوێنەوار و خوێنەوار ئەو کەسانی کە فەرهەنگەکی گەورەی هونەریان نییە بەڵکو خەڵکی سادن بەڵام بە مانایەوە نییە زە و قسەزن بەڕای من ئەو کەسانی دەستە سینەما هەندێکیان هیچیان نەخوێندەوە بەڵام لە من و تۆ زەوقەکی گەورەتر ئەبینی بەڵام ئایا دەتوانێت بە دوای فەلسفەی ئەو فلیم و ئەو دەرهێنە لەدا بڕوە پرسیارەکەەوەیە ئایا ئەو کۆدانا هەروەکو تۆ کە سینەماکاری دەتوانێت کەسەکی جووتار کە دانیشتووە حەزی لە فلیمەکەی کەسەکی کاسب کەسەکی قۆنتەراسی ئەفسەرێک هەر پیشەیەک دانیشتووە ئایا دەتوانێت ماناکان بدۆزێتەوەکو تۆ واتە لە پشتی و فەرهەنجێک بەڵام بەگشتی سینەمایەکیش پیا بۆ لە کۆنەوە تا ئێستا سینەمایەکی فریودەرە ساختەبازە ئینسانی نییە من ئێستا گومانم لەو زۆری فلیمی ئاکشن هەیە لە خۆلیوت کە ڕەزە ڕەوازی پێدرێت لەبەرەوەی دەمێت ئەوە کورتکەمەوە دەبێت من و تۆ داتامان هەبێ ئامارمان هەبێ بزانین ئایا ئێمە ڕۆمانێگەمان با بۆ فلیمەکەی یا فلیمێگەمان باتەوە بۆ ڕۆمانەکەی لەوەدا دەبێت داتامان هەبێ ڕاستە هەر باسی ئەو جیاوازیت کرد پێدوان نییە پەیوەندی بەوە هەیە بۆ نمونە قسێکی زۆر هەیە لەسەرەوەی کە منی خوێنەر کاتێک کە دەقێک یا ڕۆمانەکە خوێنمەوە من خۆم وێنایی وێنەکان ئەبین خۆم دروستکەری وێنەکانم ڕاستە ئەو
شوێنم پێڵێ شخصیتم پێڵێ ئەمەم پێڵێ بەڵام خۆم وێناکەم بەڵام فلمەکە وێنەی بۆ کردو یانی چاویلکەیەکی کردوتە چاو هەمانە و دقی کاکرێ بە فلم وێنەی بۆ کردووی ئاسانتر تێی ئەگەیت بێگومان دوو نیگاه هەیە بۆ ئەوە یەکیانەوەیە دەڵێ لێم گەڕێ ڕۆمانەکە بعدن کەس شتیواناکە بۆ ئەوەی عاشقا ئەدەب بێ دەچێتە فلیمەکەش و بەراوردی دەکا لە ناو خۆیدا بەڵام ئەمیشە ما گابریل گارسیا مارکیزی کۆلۆمبی ئەمریکای لاتین ئاسوودە نەبوو بە فلیمەکانی بەوەشی خۆشەویستی لە زەبانی کۆلێرەدا سەد ساڵ تەنیایی یعنی وە زۆریش نیگەران بوو چەند جارێک لە دیدارەکان باسی کرد بەڵام ئێستا هەردووکمان ڕێککەوتین کە فلیمەکەش نازدارە زۆر بە بەڵام زۆر بارە دەرونیەکەی زۆر بە لە ڕێی نووسینەوە واتاوێ ئەگەر کەسێک خەیاڵ زەدەبێ خاوەن فەنتازیا بێ ئەتوانێت خۆی زۆر باکەی خۆی دروستکە بزەن زۆر بە لای من لە گەڕەکی ئێمە دەروێژ ڕامانە بوو من سێ بابەتم لەسەر نووسی و چیرۆژێک و نۆڤلێتێک و ڕۆمانێک ئاستمە کرد ئەوە زۆربایەکەی هەولێرە یا زۆربای کووردا بە دلیلی ئێمە سێ کارم لەسەر کرد لەبەرەوەی بڕوا دەکەم زۆربەی کەس دەێن لێم ڕۆمانەکە خۆشترە چکە خۆم وێنایی کارکتەرەکان بیریش نەچێت باری دەرونی گرنگە لە بۆ کارکتەرەکان ئەمە زیاتر ڕۆمان چیرۆک دەرەقەتی دێ چکە تۆ لە ڕێی وێنەوە بەڵام جاری وا وێنەیەک وە کۆسینیەکان ئەڵێن چینیەکان ئەڵێن ئەڵێ وێنەیەک هزار وشە دەێنێ یعنی هەر وێنەیەک بارتەقای هزار وشەیە ئایاوە ڕاستە سەد دەسەد ڕاستە بۆ نمونە ئالانی کوردی یەک وێنە بوو بەس دنیای هەژان لەبەرەوەی جاریوە شۆتێک یەک وێنە بە قەت هەزاران ڕۆمان قسەکە دەتانی وا بڵێ ئا ینی جەرک بڕا ئەگە درامی بێ ئەگە کۆمیدیش بدیسانەوە بەزم جێڕێکی عجیب بە ئەم حاڵەتە پێیوەمونی شاری شاپلن سەر شاری شاپلن لە قۆناغی سینەمای خامۆش هات بێدەنگ بەڵام چی نەکرد گەورەترین ڕەخنەی لە شارستانێتی ڕۆژاوا گرت یەکی ئەوەکو ئالان پارکەر لە ڕێی فلیمی دیوار دووە ئەمانە بەشەیان ئەنیمەیشنە کەچی دنیای ڕۆژاوای بە من ناسان ئەم دووە وەک ڕەخنەکردنی ڕۆژاوە ها ئەو جیاوازەی کە باسمان کرد بەشێکی کەی ناگەڕێتەوە بۆ لە کاتێکە مەمثلن دەقیی ئەدەبی ئەداپتیش نەکرێ مەمثلن ئەگوازرێتەوە بەر پرۆسەی برین ئەەکەوێگومان تۆ بەشێک لە چیرۆکەکە دەبێ ببری بۆ ئەوی کە ئەمە ئەم جیاوازیە کە کاتێکگەڵێن من پێویستەوە کۆی کە خۆتەڵێڵێ مارکیس پێی باش نەبووە پێی خۆش نەبوو تەخەکانی پەیوەندی بەەوە نییە بێگومان بەڵام لە هەمان کات ئەمەش بڕاوەتەوە ئایا چێ ڕۆحی ئەو فلیمەیە وێنەگرەکە زۆر زۆر ڕۆڵەکی گەورەیە وێنەگر سیناریۆ نووس کە یەکانێکی درامیت بۆ دروزەکە تۆ بڵێ ئەمە نەخێر ئەمە ڕۆحی ڕۆمانەکەی بەس ڕۆمانەکەش نییە واتە سیناریۆ توانی شتەکان ئالوگۆڕکە وەکو دەڵێ قڵبی کاتەوە سەراو ژێریکە بە جۆرێک سیناریۆ ئێستا ڕکابەری دەکا لەگەڵ شانۆ ڕکابەری دەکا لەگەڵ چیرۆک سیناریۆ توانی سینەما فلیم سازی بە دنیا بناسیێنێ بۆیە باشترین دەرهێنەر ئەو کەسەیە کە ڕۆحی ڕۆمانەکە دەگوێزێتەوە بۆ تۆ نەکوردەکاریەکان چونکە هەموو ئەمە ئەگەر وابێ هەموو کەس ناڕازیە لە فلیمەکە هەڵێ دەر ڕۆمانەکەی من جوانترە بۆ نمونە هۆلیۆت هەزاران نووسری دزی بەس یەکیشیان بەختە بڕ گراهام گرین تەنها گراهام گرین ئاسوو دەبوو بە فلیمەکانی بەڵام ئەوانی کە زۆریان ناومێت ناژمێردرێ ئەوانەی ناومێدن بۆ چونکە دەڵێ ڕۆمانەکەم بەس مخریزەکە دەڵێ نەخێر بە ئەکسۆ من قازانزم بەو گەیان دو چکە و ڕۆمانە لە ناو کتێبان خەوتە بوو ئێستا لە شاشەکانی دنیا پیشانە درێ بۆیە ڕۆمان نووسەکەشە ناسرێ کتێبەکەش ئەوەیە تۆ باست کرد جارش کە خەڵک گەڕێتەوە سەر ئەو کتێبە بە دیوکیکە یا مەسەرن هەرو بیرە قسمانێ هیچ کۆک ئەڵێ زۆربەی هیچ کۆک دەرهێنەری گەورەی بریتانی و دواتر کە چێتە ئەمریکا
هەروانن کە تۆ لی هۆلیوود بردنی یان کڕین ڕاستە باز لەوا کاڵێ من زۆربەی فیلمەکانم سوودم لە چیرۆک و ڕۆمانەکان وەرگرتووە بەڵام یەک جار کتێبەکەم کە داخستووە دوای خوێندنەوە ئیتر نەچوومەتەوە سەری من ڕوحەکەی مێناوەتە دەرەوە ئەو ڕاستە بەڵام باسی ئێوەشمان کرد ئەمە چییە شتێک هەیە ئوستاز نووسەر جیهان بینی چیە ڤیژنی هەیە نێونیگای هەیە ڕوانگەچی فەلسەفی فکری هەیە بۆ مەرگەسات و بۆ بەزمەسات بۆ تراجیدی بۆ کۆمیدی ئەگەر بێت و دەرهێنەر ئەوە نەقلەکە بە شێوەی خۆی دیسانەوە ئەوە ڕەوایە منەتوانم چیرۆچێک بدەم بە کەسێک دەقێکی ئەدەبی خۆم بدەم بە کەسێک بەڵام شتێکی لەسەر دروستکە من یەک دوو شتم کرد ئەزمون سەیرم کرد فکری خۆی زیاترە لە ئی من شتێکی کردووە بە قەرز گوتممە ناوی خۆت بنووسە وتی خەر حەزەکەم ناوی تۆی لەسەر گوتم ڕاست نییە ئەمە ئی تۆیە هەر لەم ماوەی ئەخیریل ئەوەی کە گوتم گەمەی گۆڕینەوەی قەروێلەکان بوو کە لە کۆمەڵە چیرۆشی پیرە پەپولەکانی وەرن بۆیە بەڕای من جیهان بینی چی خۆف بەچی ناسرا باسی ترزەکە ئەڵێ مرۆڤ بەردەوامە ترسێ یعنی هەموو فەلسەفەیەوەیە کە دنیا پڕە لە ترس پەنجا فلیمی ترسناچی بەجێشت لەبەرچی لەبەری جارێک لە زاران باوچی بە مناڵی هار بوو ئەجول بوو نەسرەوت بوو بە ئەفسەرێکی برادری گوت بۆ پێنج دەقەبی خەبندی خانەوە شیخۆف دەڵێ ئەو پێنج دەقەیە بەس بوو من بۆ هەموو ژیانم ئەو ترسە وازم لێ نایەنێ کەواتە پەنجا فلیمی ئایا سایکۆلۆژیای نووسەر و دەرهێنەر کاریگەریان هەیە بەڵێ سایکۆلۆژی هەردووچیان زاروبای یەک دیجیرە جاریوە نەخێر لە بواری سایکۆلۆژیا لە یەک ناچن بەڵام یەکتری تەواو دەکەن ئەوە بۆ من گرنگە بە هەروەیە کە پیچکۆکی شەڵێ ئەڵێ من بۆ ئەوی زاڵبم بەسەر ترسەکانی ناخی خۆمە فلمی ترسناک دروسەکە ڕێک وایە تا چەندێک گرنگە نووسەر نووسری دەقێکی ئەدەبی فکرێکی وێنایی هەبێیانی بێگومان ڤیژوال تینکین بێگومان تا چەندێک گرنگە بۆی کە کاتێک ئەمە گواسرایەوانێ بۆ فلم ئاسانتر بێ ئێمە زۆربەی دەقەکانمان هەستەکەم فانتاسیایی ینی بە تایبەت ڕۆمانەکەم فانتاسیای کتیا کە جاری وایە خودی خوێنەر و نەبێتیایە ڕاستە من لەگەڵ تام بڕوا دەکەم ئەمە گوتمان یەکیان وێنەیە تابلۆیە ڕۆمان و چیرۆک و هەتا شانۆگەریش شعریش بەبێ وێنە نیە هەرگیز بە تابلۆ لەسەر تابلۆیە وێنە لەسەر وێنەیە کەڵەکابێ بەڵام لە ڕێی وشەوە ئەوید کە نەخێر کامیرامانەیە جۆرەها کامیرای پێشکەوتوشە ئێستا جاران کامیرایکی سەرەتا زۆر سادە بوو سینەما زۆر بە هەژاری دەستی پێکرد بەڵام کە پیشەسازی پێش دەکەی بۆچی سینەما گرنگە کەڵکی لە پیشەسازی بینی یەکێک لەو عیبانەی لە کوردستان هەیە ئێمە پیشەسازیمان نیە لە بواری سینەما کەواتە ئەو قسەی تۆ زۆر ڕاستە بە دیدگای من کە دەڵێ ئایا دەبێ بەڕای من وێنەی زهنی وێنێ زهنیشمانێ زهنی ئەوەی وەکو سریالەکان سریالیەکان بۆ نمونە تابلۆی سلڤادۆر دالی فلیمیشەیە خۆت دەزانی فلیمی سریالیشمانەیە ماندوو دەبی تا کۆدەکان دەکەیتەوە تا بە دوای ماناکانەگەڕێ فەلسەفەی ئەو نووسەرە بدۆزیتەوە بەڵام وێنەی بەرزەستا ئەو وێنەیە کە ڕی ڕێک چوارچێوەکە ئەدابەتەوە وە کۆی ئەو خاڵانەی کە نابیندرێن لە ناو تابلۆکە ئەو یەکەیە کە پیشانت دەدا ئەنی وردی دەکاتەوە وەکو دەوترێت جۆزار ئەڵێ ئەو ئاوایە ئەدەبفەن دارستانێکە بینم ئەڵێ ئەوە گرنگ نییە چەند درەختە چەند درەختیش چەندین گەڵایە و هەر گەڵایەک ڕوحەکی تایبەتی هەیە ئەڵێ نووسری ڕاستەقینە لە گەڵاکەوە دەست پێ دەکات نەک لە دارستانەکە ئەگەر ئەڵێ دارستانەوە بە من هیچ ناگە بەس لە گەڵاکەوە بۆی بچم لە درەختەکەەوە بۆی بسم یەکەیە کە شتەکان ببینم تا من بتوانم وێنایی تەواوی دارستانەکەم بە من بگا سینەماکارەکان بەردەوام قەرزیان کردووە لە تابلۆ تابلۆکانیش قەرزیان کردووە لە چیرۆک و لە ڕۆمان لە فیکشن فیشننی ئەدەبی داستان ئامێز ئەدەبی جێڕانەوە تۆ تا چەندێک باوەڕ بەم قەرزەیە قەرزیان هەڕێک خودی گواستنەوەکە مەسەن ڕۆژەیەکی پرۆژێکی BBC هەبوو شاکارەکانی شاکار ڕۆمانە شاکارەکانی بریتانیا کلاسیکەکانیان دقا و دق ئەکردەوە بە فلم بێ دەستکاری کردن بەشێکی کەش هەیە ئەوەیە کە
وكو هارو روحي كباس مانكر مثلا جعفر بنائي لفيلمي تاكسيا بكركال له كتاب كان مكان بفيلم او انا بون بكتاب طواو انا شنو تكتب خانو بروتشيروك لنا كتاب كان مدوزر بروتشيروك للدروي كتاب كان مدوزر ام قصيتو هر دغري مسروا بايسن كابراي درهنر جيهان بين يكي خوي هيا ولا جيهان بين نو سركش تيدغا اي او رافا كردنو شيكاري وليك دانوي بو فليما كرين بهما زبانا كري بو هما رومان كريمان زوربا باسكين اي رافا كردني زوربا لكولينول روحي دقي زوربا يا فلسفه زوربا يا جيهان بيني زوربا اي ام باي او نا د توانين بهما زبان نخير زباني سينما شتچي ديكيا زباني ادب شتچي ديكيا و دو چلگی جیاوازن بلام یک مبستیانه اوی جوه لانسان تگیشتن خوناسین و دنیا ناسین اما زور گرنگ لادب اما همان شد لسینما زور باشا اچین او باشی که پرورده و پیوندی پرورده و سینما بلام چون پرسیاری که هر هیل لسل ادب شیرزاد حسن مرجکانی چیه با فلم سازه که بیه دقیقی بکات با فلم برای من اگر لروحی مثلا تو جاری گوتت با حسار گوتم حسار پورنو نیه بلان پر لدیمنک لو دنیای جهانی عرب اسلام و کرد اسلام و انا رنگا مقصی لیه بدره که اوانا و دیمنانن با من گلی گرن که پیدا وطر ایروتیک ایروتیکا بلان پورنو نیه بیر من نزر پورنو فلمی رود جیوازا ایروتیک شتکا لیونانو تا استاهیا و جانی ادبی به به ایروتیک نیابی و تو ادب و سینما و هنر کن ناسید و کمال ناسید نخواهند به تو درون ناسی نازن نتوانی بازل ایروتیک آب کی و تیشی نگی من بمیاد تو بیار کسی که از جوی لیمه برای من اوی که تو باسید کی او مرز کان اوی که جهان بینی چیه به خوی و هاوشانی من او جهانیون بینه من گره برای مثلا من باسی ستمی باوک سالار یکم و من 30 سال پترا ایجا کم لسروی ام کمالگایی مروفایتیش تلاوی دستی چو سانوی نیر سالاریه پاتریارچیه پدر سالاریه و هموش تکن است باسی سینما دکن سینما چلگی پیاوکان آگه دار با باو هزار هجنه کتی ده ریجه اوانی آسکاریان ورگرتوا یک بسده جن یک بسده یعنی او دلی خوش جنکه ناتو تا میدانه نقیر کمالگا لقالو بلاو بستیتی جن دوشنه یا بسیتا موبقیا پیخف منال بخیو کاو یعنی لبرو تو جنکه تخصو تا قفزه و ملیکت خصو تا قفزه ولی بو خوش ناقینه بو پرو بالی هلواره تو لقفزد ناو لبرو برای من اوی کتو دلی مرزکانم اوی که جهان بینی من اگر هما اگر هما اگه فلسفه کمه با انسان، با خوشویستی، با مرگ دوستی، با جیان دوستی، با پرورده، با خانواده شتک نگاه کمه لو دا برای من دبی همو اوورده کاریانه او هلگری به و اگر او گروه چی برده وشته چی کرد من توانم ناوکی خون بسرمه و گرفت نیا پس او دلی نه ناوی توشم پی خوشم من علم که وکو کردو من یک دوچار او اگر دلی من نیخواست او جیان بینی خویتی زال زور من لستا دم برکوه ای او دبی رازی بی دبی تو رازی بی بلیش اوکی من فلیم یک بانه دشتوانی بلی قرز او کو دوتره لا چیرو چی فلان او باو ور جیراو با لرومانی او ور جیراو یعنی او فکر بیر بی ایدیا که ور جیراو بیروکا که ور جیراو بله هر وکوی که عواسی چه راستمید لیک دیری شاعری ایران سهراب خانه دوست کجاست مالی دوست لچوه فلمی که دروس کردوه بس یک دیر او با من گرنگا بیر معنی چه ادب و هنر بتابتی ادب و لو هنر کن ادب و به هر حوتشت جانر کن لگر سینما سانسور دکره دائم تماشا کرده ایران زور فلمی به هوی مذهب گرایی سانسور کری به من نحل ده دستی تا دروه به من او فلیمانی نیتو توانی بیکا چکو باسی سنور که سنوری اما لگه او چار ولاته سوریا و عراق و ترکیه و ایران سنوری خیانه او رگه باسی او بکا به من
یعنی من زۆر جار خەڵکاتوە کە قسەی کردووە زانیمە ئەو جیان بینی چی نییە بۆ من و نازانێ من باسی چی بکردووە. بەڵێ بەش یەکەمی بەرنامەکە بەداخەوە لێرە تەواو بێ لەبەر کات لە بەشی دووەما باسی پەروەردە و ئۆکە سینەماش زیاترەکەین بۆە بەخێر بێ دووبارە خۆشحاڵ خۆشەویستان بەشی یەکەمی پرۆگرامی سینەما بیست و چوار کۆتایی ها و هەر شاد و سەرفراز بوو.